سڵاوتان لێبێ هاوڕێیانی خۆشەویستم بەخێربێن بۆ ڤیدیۆیەکی نوێ ئەمڕۆ باسی ئامێری Steam Deck دەکەم نزیکەی زیاتر لە هەفتەیەکە لە لامە باسی نرخ دەکەم باسی مواسفات دەکەم و چی یاریەکی پێ دەکرێ و یاریەکان لەسەری چۆن ئەنجام دەدرێ واروەها بۆچی یاریەک باشە بۆ چ بارودۆخێک باشە واروە باسی quality Steam Deck کە دەکەم باسی ئەوەی دەکەم کە بە چەند بیکڕی باشە شێوازەکەی بەکارهێنانی چۆنە Steam Deck چۆنە پرۆگرامەکان چۆنن چۆن یاری لەسەر دادەنری و هەروەها باسی build quality ەکەی دەکەم ئایا quality ەکەی چۆن و چۆنیە ئایا ئیوەیە پارەی پێ بدەی یاخود نا وەروە بۆ چ جۆرە gamer ێکە چ جۆرە gamer ێک سوود لەو ئامێرە وەردەگرن چونکە بەڕاستی ئەوە کۆمپیوتەرێکی دەستیە لەگەڵ ئەوەی زۆربەی یاریەکانی پێ دەکرێت بەڵام توانین بۆ زۆر شتی دیکەش بەکاری بێنی و بە سەراحەت پێتان دەڵێم کەوا ئایا من پێشنیاز دەکەم ئێوەی خۆشەویست ئەو ئامێرە بکڕن یاخود هەر بە console یاریەکان بکەن یان بە کۆمپیوتەر یاریەکان بکەن بۆ چ جۆرە کەسێک باشە وەڵامی ئەو پرسیارانە و زیاتر دەدەمەوە ڤیدیۆیەکە تۆزێک درێژ دەبی هیوادارم دوگمەی ڵایک بۆ پشتگیریکردن لەو جۆرە ڤیدیۆیانە بکەن و هەروەها comment بنووسن لەسەر ئەوەی کە ئایا بەنیازی کڕینی ئامێرێکی لەو شێوازەی هەیتت نیتت حەزت لێ ئامێرە چی بکە لە comment بۆچوونی خۆتان بنووسن subscribe ی channel follow ی channel لەبیر نەکەن. okay هاوڕێیانی خۆشەویستم وەکو دەبینن ئەوەش ئامێرەکەیە لە نزیکەوە وەکو دەبینن لەسەرەوە fan مان هەیە دوگمەی home ئەو power مان هەیە USB Type-C بۆ شەحنکردنەوە و گلۆپێکمان هەیە کە پێ دەبێت لە کاتی مەسەن شەحنکردنەوەی لێرەش دوگمەی volume مان هەیە کەم و زیاد audio jack ەکمان هەیە لێرکوانە لێرە هەوا فڕەت داتە دەرەوە گەرمیەکەی و لە دواوەش بە هەمان شێواز لێرەش هەوا فڕەت داتەرەوە لۆگۆی Valve لەسەر ئێرە هەیە لێرەش چوار دوگمەی ئیزافیمان هەیە بۆ هەندێک یاری توان سوودیان لێ وەربگری R یەک و R دوو L یەک و L دووشمان هەیە گێڕەکان و شتەکانی بەڕاستی زۆر زۆر بە مەحکەمی دەتوانم بڵێم دروست کراوە تاقە شت کە بتوانم ڕخنی لێ بگرمەوە یەکەوە تەنیا بە ڕەنگی ڕەش بەردەستە کە بەدڵمە بەڵام حەزم دەکرد بە ڕەنگێکی دیکەشە بە بەڵام دەتوانین cover ی بۆ بکڕی ئەو شتانە لێرە mouse pad مان هەیە دوو mouse pad دەتوانی لە بۆ هەندێک شت ئێستا پێتان دەڵێم چۆن چۆن بەکاردێ ئەی X Y B مان هەیە لێرە دوگمەی start لێرە دوگمەیەکی دیکە هەیە کە ئێستا پێتان دەڵێم زیاتر بۆ چ بەکاردێ نیشانەکان لێرەیە وەروەها دوو گێڕەکەش لەسەرەوەیە لێر لە خوارەوە دوگمەی Steam ت هەیە وەکو home ێکە بۆ کڕینی یاریەکان store friend و chat media download setting و power سەرتا یاریەکان خۆ یاریش تێدا و یاریە تێستێکە وەکو ئەوەی تۆ Steam Deck ەکە زیاتر بزانی چۆن چۆنی کار دەکا و شتانە بەڵام ئەوەی بەلای منەوە زۆر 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 جوانە کاتێک خۆت یاریەکان زیاد دەکەی بەو شێوازەی لێ دێ مەسەلەن Nintendo Switch هەندێک یاری Switch م دانا بێگومان شاشەکە touch ە ئەو یاریانە لە Nintendo Switch بەردەستن من لێرە emulate م کردواتە یاریەکانی Switch ە لەسەر Steam دامناوە بە crack ە بێگومان پارەم پێ نەدایە لە بەرەوەی ناتوان یاری Steam لێ یاری Nintendo لێرە بکڕی تەنیا بە crack دایبنێ بەڵام کار پێ دەکا لە Nintendo ش باشتر کاری پێ دەکا شتێکی دیکە مەسەرەن لێسە collection لێرە یاریەکانی PlayStation یەکم دانایە زانە یاریەکان زۆربەی هەرە زۆریان cover ی خۆیان هەیە وەروەها art ی خۆیان هەیە زۆر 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 ئەوانش بێگومان هەمووی emulate کرایە واتە version ی ئەسلی یاریەکەە ئەو PlayStation مان هەیە لێرە PlayStation دوومان هەیە بێگومان یاریەکانی PlayStation دوو دەتوانین لێرەدا بەخۆ دەستێکوانە پێتان دەڵێم کو دەستێکوانە بەڵام ئەوە یاریەکانی PlayStation دووە هەر هەمووی cover و لۆگۆ و تەرتیبات و شتی خۆی هەیە و دەتوانین cover و لۆگۆیەکان هەبش گۆڕ یاری دیکەشمان هەیە هەندێک یاری زیادە بۆ نە PC ستا یاریە ئی PC ە بە crack دامناوە توانین cover ەکان بکەیە جوڵا و Epic Games م دانایە بۆ هەندێک ئەنجامدانی یاریەکانی PC Elden Ring م دانایە لەسەری کاریش دەکەی شێشێنیە یاریەکانی God of War so بابین هەندێک یاری تاقیکەینەوە پێش شوێسینا setting وانە سەرەتا دێنە سەر PlayStation یاریەکانی PlayStation ە ئەویان cover ی نەبوو بەڕاستی فیفا ئەوە ینی Winning Eleven ی سێە کەپ فرانس ینی تۆپای نۆتواشتە so cover ی نەبوو تەنیا لۆگویەکی هەبوو توانین دایبنیم خۆش دەتوانی ئەو شتانەی بۆ بگۆڕی پێتان نیشان دەدەم دواتر بەڵام بچین ناو یاریەکە با پێتان بڵێم چۆن و چۆن نییە. هەرگیز کۆن نابێەوە ستارت ئەڵا هەرگیز لەوە هەرگیز لەوە بێزار نابم هەرگیز وەکو دەبین لەسەرەوەش frame rate ەکە پیشان دەدا کە چەند frame کار دەکا نازانمەوە چی دەکرد بەڵام ئەومان full دەکرێ هەموو جارێ ئەوەش دەستکاری کامێرا دەکەی ئەوانەمە لە بیرە هەرگیز لێی بێزار نابم. ئەگەر بتەوێت لە یاریەکیش بێ دەرێ مەسەلەن یاریەکە تەواو کردوانە دوگمەی Steam لێ دەدەین دێنە یەکەم exit game بەو شێوازە لە یاریەکە دەتوانین بێ دەرەوە. cover یاریەکان زۆر زۆر جوان داندراوە بۆ نمونە مەسەلەن دەتوانین Driver دوو دەتوانی start ی دابگرم بێمە change artwork ئەوەشە plugin ەکە زیادم کردی خۆم دەتوانین لە store ەکەی Steam ی plugin ی زۆر تێدایە مەسەن capsule ەکەی دەتوانی لۆگۆ بگۆڕی white capsule ی بگۆڕی مەسەن دەتوانین لێرە cover ی یاریەکە بە ئارەزوی خۆت ئەوە خەتم خاوە دێسە white capsule لۆگۆ هەمووی دەتوانین لێکوانە بە ئارەزوی خۆت مەسەرنا cover ی ئێرە بگۆڕی ئەو لۆگۆیە بە ئارەزوی خۆتوان بیکەی وشتانە so Dino Crisis م دانایە حرب الشوارع م دانایە Fighting Force یەکێکە لە یاری ناوازەکانی PlayStation 1 بەڕاستی پێویستشە ئەنجامی بدەین. کارکتەرەکەمان هەڵدەبژارد دایمەند کەیفم بەوەی دەهات Smasher. جا خۆشەکەشی سەیری یاریەکە کەن لە ڕووی texture و quality زۆر زۆر بەرزە لە چاو PlayStation 1 ئەگەر یاریش PlayStation 1 بکەی quality ەکەی بەو شێوازەی جوان دیار نییە ینی ئەوە سەیری کەن full full quality PlayStation 1 ئەوە یاری PlayStation 1 مان بینی بینە سەر یاریەکانی PlayStation دووتان پێ نیشاندەم بزان quality یان چۆنە لە بۆ تاقیکردنەوەی یاریەکانی PlayStation دووش بێگومان چەند یاریێکمان هەیە بۆ نمونە Bully م دانایە Burnout دانایە Call of Duty سێ FIFA Street یەک و دوو Downhill Tarzan God of War ەکان کە زۆر نازدارن لەسەر ئەو ئامێری بۆ نمونە ئێستەمە God of War دووی با play کەین بە هەمان شێوە memory کارتەکانیشت هەیە جا خۆشەکەشی چیە memory کارتەکە دەتوانین بکەیە 64 مێگابایت لە زیادی 8 مێگابایتی کلاسیک چا ڕۆژەکە خەریکی یاری God of War ەکانم لە God of War دووی کە زۆر زۆرم خۆش دەوێت لێرە ڕامگرت بووم خەریکی حلکردنی ئەو مەتەڵەی بووم سەیری quality یاریەکە و دەنگەکەی بکەن full full quality یاریەکە دەکەی. یاریەکە بە 50 frame کار دەکات لەبەرە سیستەمی پاڵە version ی ئەوروپیەکەی نەگە ئەمریکیەکە واتە 60 frame ە بەڵام لە ئەوروپای و لە کوردستانیش 60مان نییە 50مان هەیە لە ڕووی هێرتزەوە لۆیە تەبیعیە دەتوانی هەموو یاریەکان تاقیکەوە بێگومان لەسەری بۆ منە یاریشکە تاقیکەینەوە PES 2012 شم دانایە کە خەڵکەکی زۆر ئەو یاریە لەبیر لەبەرەوەی زۆر زۆر کۆن نییە یاریی زۆر زۆر خۆشی PES شە بێگومان 2012 ئەوەش کاک بنزیما لە ساڵی 2012 ئەوەش کاکە کریستیانۆ رۆنالدۆ جا لێرە وەکو دەبینن 60 frame مان هەیە 55 هێرتز 60 frame بۆ شتانەمان توانی هێشتا زیاد و کەمیان بکەی بە ئارەزوی خۆت مەسەلەن لە Steam Deck ی دەتوانی ها ئەو ڕقەمانە زیاد کەی یان بەو شێوازەی قوتی Steam Deck ەکەت و تەرتیبات و شتەکان ببینی ئەگەر حەز دەکەی یان زانیاری هێشتا زیاتر ببینی هەموو هێز و توانایەکەت پێ دەڵێ کە شتێکی زۆر زۆر باشە لە UI یان بیگوژێنیەوە ئەم دایمەن frame rate ەکە دێلمەوە لە بۆی بزانم یاریەکە چۆن چۆنی کار دەکات لەسەری یان توانی یاریەکە لە 60 frame زیاتر نەبی یان مەحدودی بکەی tearing ت هەیە half shading ت هەیە ئەوانە هەموو دەتوانی کۆنترۆڵ بکەیت تاوەکو هەم شەحنەکەت بپارێزی و هەمیش دەتوانانی دەستکارێکی باش بکەیت جا لە بۆ کردنی یاریەکانی PlayStation دووی Steam Deck عادەتەن بەشی چەند دەکە بەشی چوار سەعات پێنج سەعاتی یاریەکانی PlayStation دووی دەکا مەسەن یاریی وەکو Elden Ring یش بکەی بەشی دوو سەعاتت دەکا بە لای کەمی دوو سەعات عەسب ئەو quality یاری پێ دەکەی کە زۆر زۆرە دوو سەعات لە بۆ handheld دەچی و زۆرە بێگومان چونکە حسابی وە بکە ئەوە تەنیا بە پاتریش دەکا و گەرمیەکی باش فڕە دەداتن هەرچەندە ئیزعاجت ناکە گەرمیەکەی چکە ASUS ROG Ally هەیە کە گەرمیەکەی ئەلێرە فڕە دەدا و شوێنی memory شی لێکوانێ بەڵام ئەوە شوێنی memory ەکەی لێرەیە خۆی 64 گیگابایت ئەوەی کە کڕیتم بەو memory 512 دەتوانم هەموو یاریەکان لەسەر memory 512 دەنم هاردی خۆی تەنیا بۆ یاریەکان مەسەلەن سیستەمی بەکاربینم okay بێنە سەر desktop ەکەی هەندێک ماسفات زیاتر ببینی دێنە سەر switch desktop چۆن دەچێت زۆر ئاسانە power لێ دەدەین دێ سەر switch desktop بەو شێوازی دەبتە mode ی desktop پێ دەبێ دەگوژێتەوە وەکو دەبینن دەبێتە ماوس okay ئێستا بۆ desktop سیستەمەکەی ویندۆز نییە لە بەرەوەی نامەوێ ویندۆزی بەکاربینم خۆی کە کڕیم ویندۆزی لەسەر بوو لامدا چکە دەستی دووەکە بە دەستی دوو کڕیم جا نرخی چەندە دەستی دووی 64 گیگابایتەکەی لە دەوری 250 تا 300 دلارە بە نوێتی پێما بە 400 دلار دەست پێ دەکات سعریان 512 ئەوانە هەیە تۆزێ گرانترە بەڵام 64ەکە بکڕن زیاتر مەکڕن لەبەرەی بەو memory یانە کە سرعەتەکەی هیچ فەرق ناکە شتێکی وا فەرق ناکە لە بۆ یاریەکان بیخەنە سەر memory یانە هیچ کێشەت نیە memory کارتێکی گچکەیە so دەتوانی بێگومان ئینتەرنێتی تەواوت هەیە ها ئەو ماوست هەیە لێرکوانە. بەو دوگمانەش کلیکی چەپ و ڕاستی ماوسەکەی دەکەی بۆ نمونە گەر گوگڵی بکەمەوە بەو شێوازە توانم لێرە بچمە ناو browser ی ئەوە گوگڵ ئینتەرنێتی تەواوی پێ دەکرێت هیچ کێشەشی نییە سیستمی لینەکس زۆر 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 باشتر لە ویندۆزی بۆیە ڕۆسس ROG Ally ەکەم نەکرد لەبەرەوەی ویندۆز لەسەر ئەو handheld انە کارەساتە کێشەی یەکجار یەکجار زۆری هەیە زۆر خەڵکی دەڵێن ڕۆس ROG Ally بەقوتر لەوەی بەڵێ بەڵام بەکاری بینم من بەکارم هینا برادێک هەیبوو چم سەیرم کرد کەڵکی نییە بۆ handheld بەکەڵ نایە چونکە سیستەمەکەی ویندۆزە ستیم ئەو سیستمەی لینکس بەکاردێنی خۆشی دەستکاری سیستەمەکەی کردووە واتە customize کرا وەروات فەرقە چوەش نییە لەگە ویندۆزی بۆ نمونە چۆن من یاری emulator ەکان کار پێ دەکەم سەرەتا دەی ئەو بەرنمەیە download دەکەی ناوی EmuDeck ە EmuDeck ئەوی ئەو پرۆگرامە کاری ئەوەیە هەر یاریەکی مەسەلەن emulator لە ئۆنلاین download یان دەکەی file ەکانیان download دەکەی کە منەتان پێتان نیشان دەم بەڵام پێتان دەڵێم چۆن کار دەکەم لەبەر مەسەلەی copyright یاریەکان کە download ت کرد پێشەوە بەرنە ئەو بەرنامە دادەبەزێنی جا چ بەرنامەکە دابەزان هەڵدەبژێریکەوە چ جۆرە یاریەک کار پێ بکە دڵی پلیستیشن یەکە دووە سێە هەموو ئەوەکان هەڵبژێرە emulator ەکان دێی file ەکە download دەکەی کە file ەکە download کرد لە ئینتەرنێت هەیە زۆر بە ئاسانی هەیە بنووسم پلیستیشن دوو ROM کە ROM ت نووسی ئیدی یاریەکانی پلیستیشن دوو دەداتێ دێی لە مەسەن ئەوە primary یەکە دەبینن شێوەی memory یە ئەوە memory یەکەی خۆمەکە دامنایە یاریەکانی لێردادنی دێمە ناو emulation لە emulation ROM ی هەیە ئەها هەر ROM ە کە download دەکەی لەو folder ەی خۆی دایبێنێ بۆ نمونە با پێتان نیشاندەم یاریەکانی پلیستیشن دوو لەو folder ە دامنەیە ئەو file انە download دەکەی کە پێی دەوتری ISO مەسەن یاری Downhill ISO یەکەم download کردە لە ئینتەرنێت کۆپی دەکەمە ناو ئەو folder ە کە بۆ شەیف نیشانم دان لەناو emulation ROM لەوێ دایدەنێی ئیدی EmuDeck دەیخوێنێتەوە کە خوێندیوە تۆ بەرنمەکە دەکەیەوە بەو شێوازە زۆر زۆر بە ئاسانی ئەو بەرنمەی هەڵدەستێ ئەو emulator ان ئەو یاریانەکە download کرد دیخاتە ناو ستیم ئەها بۆ من هەر یاریەکە download کردی لێرە دێی دڵی بە دوای ئەو جۆرە یاریە بگەڕێ من چم کردووە هەندێک لە دوگمانم پێ کردووە دوگمانەش چییە پێم وتووەکەوە بە دوای مەسەلەن نیتندۆ سویچی بگەڕێ کاتێکەوە preview دەکەم پەیرس لەناو folder ەکەی هەر یاریەکەم دانابی ئیدی دەیان دۆزێتەوە دەیخاتە ناو ستیم library دەبینن ئەو یاریانەی هەموو دۆزیەوە save to Steam ی دەکەی و ئیدی خەڵاس هەر ئەوەندەیە زۆر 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 بەسیتە دەتوانی یاری crack یش download بکەیت بۆ نمونە با پێتان نیشان بدەم لێرە دامناوە مەسەلەن ئێلدن ڕینگ ئەو file ی crack ێ download م کردووە setup EXE هەیە چۆن چۆنی کاری پێ دەکەی زۆر زۆر بەسیتە دی ستیمی دەکەیتەوە ستیم بێگومان ئەو کەسانی کە نازانن ئەو کۆمپانیایە کەوا ئەو ئامێری دروست کردووە فرۆشگاشی هەیە لە PC یاریەکان لەسەر PC بڵاو دەکاتەوە خۆی login دەکا بێگومان توانین God of War ی 2018 لەسەر ئەو ستیم دێکەی تاقیکەوە دێ library okay ئەو یاریەکانی من هەست دەکەی add game ی دادەگری non Steam game واتە game ێک کەوا لە ستیمی نییە یاخود لە ستیم بەردەست نییە دەیت دەکەی ئەو یاری خۆت دەدۆزیەوە کە دەتەوێت install ی کەی بۆ نمونە من یاریەکەی خۆم ئەلێرە داناوە ئەو crack ەی download م کردووە مەسەلان دێم ئێڵدن ڕینگڵ ئەو setup EXE هەڵدەبژێرم open ئەوە EXE ەکە هات add select program ئەوها بدێمە خوارێ بەوەی ئەوە ستیم setup EXE ئێڵدن ڕینگە setting لێ دەدەی بەو شێوازە property بۆ ئەوەی وەک ویندۆز کاری پێ بکە چکەوە file ەکە setup ە دێی پرۆتۆنەکەی دەکەینە experimental ئەو شتە بکەن لە ئۆنلاین فێری بوو منیش کاتەکەەوە play دادەگرم سیرکەن وەکو ویندۆز یاریەکە setup دەکا بەڵام شتێک هەیە دەبێ ئاگاداری بن یاریەکە خۆی لە ناو ستیم دێک install دەکات تۆ دەتەوێت بێتە ناو memory یەکەت بۆ ئەوەی یاریەکە لە ناو flash memory یەکە save بێ نەک لەسەر ستیم دێکە چکە 64 بەش ناکە دەیست دەکەی ئەو text ەتان بینیوە سەیریکەن screenshot کەن لە بۆ خۆتان ئەو کەسانێک کە ئیشیان پێیە ئەوە دەنووسی کۆپی بەڵام دەبێ وەکو من folder ێکتان بە ناوی games کردبیتەوە لێرە ئەها primary یەکەی خۆت memory یەکە folder ێک بە ناوی games بکەنەوە بەو شێوازی و text ە بنووسن کۆپی دەکەی text ەکەی دێی لە property ئەلێرە paste ی دەکەی بۆ ئەوە یاریەکە بێتە ناو memory یەکە نەک لە ناو hard ەکەی خۆی. install نەبی کە یاریەکە install بوو دوایش دەی EXE ەکە delete دەکە یاریەکە setup بوو دەی لێرە دووبارە add non Steam game دەیە browse folder ە نوێیەکەی دروستمان کرد games بوو ئەوە games Elden Ring بۆ نمونە setup مان کردووە دێی ناو game ەکەی خۆی ئەوەت دەوێتن Elden Ring EXE ئەوە یاریەکە کار پێ دەکات کە یاریەکە زیاد کرد ئیدی وەکوەی دێ setting property compatibility عینێک ئەو سەحە لێ دەدەی و دیکەی Proton experimental بەو شێوازە کار دەکە و کێشێشی ناوی کاوی شت تەواو بوو Elden Ring ەکەت install کرد بۆ من install م کردووە بەو شێوازە دەیت دەکەی توای ناوەکەی بگۆڕی ئەو شتانە دەتوانانی ئەو setup ە delete کەی دێسە مانێج ریمۆف ئیشمان بەوە نەما بەو شێوازە هاوڕێیان زۆر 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 بەستە جا ئەوەکان چۆن download دەکەی یاریەکانی PlayStation یەک و دوو زۆر زۆر بەسیتە دێ گوگڵە حیاتەکە دوگمای خوارێ لەگەڵ X keyboard ەکە دەبێتەوە ئەها مەسەلەن دەنووسین PS2 ROMs واتە یاریەکانی PlayStation 2 بە شێوەی ROM زۆر وێبسایت هەیە بێگومان من زۆر ناتان وردەکاری باس کەم لەبەر مەسەلەی copyright ئاوا سۆنی لەمان تووڕە نەبی چونکە زۆر لە ئۆنلاین خوێندنەوە نابی زۆر باسیکەی لە مەسەلەی copyright هەر یاریەکەت دەوێ بۆ نمونە توانی یاری Black download بکەی save game ی دادەگری file ەکە download دەبی دەتوانین لەسەر کۆمپیوتەر download ی کەین یانە لێرەش download ی کەی ئاساییە کە file ەکە download بوو دەیخەیتە ناو hard ەکەی خۆت بکەوە memory ەکەی خۆت وەرە بەشی emulation وەرە بەشی ROMs یاریەکە هەرچی بوو دەیخەی ناو folder ی خۆی PS2 بوو دەیخەی ناو folder ی خۆی PSX یاریەکانی پلە یەکە سویچ ناو Switch ی PSP ش سە PSP ش دوو یاریم دانایە God of War Ghost of Sparta و Chains of Olympus ئیشەکانت تەواو بوو EMU Deck ت هەموو setup کرد و تەرتیباتەوە شتانە دێوە ناو gaming mode کە هاتیوە ناو gaming mode ئیدی یاریەکان دێتە ناو library دێتە بەشی collection یان non Steam game عادەتەن دێتە ناو collection ەکان تا ناو یاریانە بکەی مەسەن Red Dead م دانایە Super Mario ئاوانە یاریەکانی Nintendo ن یاریەکانی PlayStation پیشم هاتان cover ەکەی بکەیت جوڵاو زۆر شتی جوانی تێدایە so یاریچکەتان پێنیشان دەم کەوا زۆر زۆرم حەز لێ بە خۆم بەردەوامیش دیکەم لەسەر یاری GTA San Andreas version ی PlayStation دوو یاریە زۆر زۆر ڕاقیترە Jet Li Prince of Persia King Kong Mummy Tomb Raider Psychonauts Ratchet and Clank Up Your Arsenal Sly Cooper Sopranos یاری هەندێک یاری PSP بەڵام cover یم بۆ نەدۆزیەوە لە ئۆنلاین بەڵام Teenage Mutant Ninja Turtle Star Wars Wolverine ئەو یارانەی PlayStation دوی بەردەوام بەردەوام هەندیان دەم کرد و سەش دەیان کەم so دەتوانی بێ ناو یاری Bully بۆ نمونە بەس Downhill تان بە پێنیشاندەم زۆر خەریکی ئەو یاریمە بەو کارکتەرە یاریەکەم تەواو کردیە بەڵام ئێستا بەو کارکتەرە دەستم پێکردیتەوە continue زۆر زۆرم حەز لێیە مەرحلەکانی زۆر زۆر خۆشە یەکێک لە یاریە ناوازەکان quality شی زۆر زۆر خۆش و جوانە وەی بابڕۆ وەی بابە ئەوە لەبەر کامێری نازانگەکەم ها دانەرنگەمەی نازانین ئیزعاجە چونکە شاشەی خۆمە نابینم لەبەر کامیرەی مهم تێگەیشتن مەسەلەکە چیە چ نییە بێگومان بلوتوست هەیە وایفات هەیە توانین لەگەڵ لەگەڵ Bluetooth ێک connect ی کەی game rumble دەتوانی هەزە قەپات کەی ئەو شتانە ئەوە پاتریەکەتە ئەوەش میوزیک شتەکە توانین لە خۆت play کەی دێکیم ئەوە ئەو plugin ەیە زیادم کردیا لە خۆتان بنووسن Steam Grid DB لە ئۆنلاین زۆر ڕێگا هەیە بۆ دانانی زۆر زۆر ئاسانە وە دەتوانی keyboard ش بێگومان keyboard زیاد کە لە بۆنا یاریەکە کە پێویستی پێ هەبی شتێک بنووسی ناوی خۆت شتانە لە لایەکەی دیکە با یاریەکە داخەم زۆر سەریعیشە RAM ی 16 گیگابایتە لە شوێنەکەی دیکە setting ت هەیە بەردەوام update ی لە بۆ دێت update ەکان بکەن باشە display ت هەیە quality ەکەشی زۆر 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 باشە پێم وابی 1600 بە 800 پیکسڵە زۆر زۆر باشە audio دەنگی زۆر زۆر باشە بەڕاستی لە چاو ئەوەی کەەوە handheld ە quality ەکەیم بەڵام تۆزێک لە دەنگی کەم quality نزمە بەڵام دەنگی بە دەنگەکە مام ناوەندی زۆر زۆر باشە. بەس شەکەی دەکات لە چاو سعرەکەی بەڕاستی زۆر زۆر نازدارە یاریەکان زۆر سریع download دەکا و لێرە پێش دەڵێکەوە چەند گیگا بایتت بەردەستە و بەردەست نییە memory کارتەکەت مەسەرەن پێ دەڵێ وەروە internal لێرە home هەیە library شت هەیە بێمەسە یاریی PC Elden Ring یەکێکە لە یاریە زەبەلاحەکانی PC ینی لەسەر PC ێکی زۆر زۆر زەبەلاح بە ئەستەم 60 frame بەردەست دەبی یاخود کێشەی زۆرە بەڵام لەسەر Steam Deck ی دەتوان بڵێن بە 30 frame ی زۆر باش یاریەکە دەکەی بە quality ێکی low یان medium من بە low یاریەکە دەکەم تاوەکو شەحم بەش بکە لەبەرەوەی قوتێکی زۆری دێ بەڕاستی Elden Ring یاریی زۆر زەبەلاحە بەڵام مهم خۆشەکەی چێ دەتوانی یاریەکانی EA دەتوانی یاریەکانی Epic Games ی لەسەر بکەیت Game Pass تاوەکو ئێستا بە شێوەیەکی فەرمی لەسەر Steam Deck بەردەست نییە بەڵام بە شێوەی cloud بەردەستە بەڵام بەم زوانە بێگومان ئەویش زیاد دەکرێت کار ناکە بەڵام بە cloud کار دەکە بەڵام Epic Games لەسەری بەردەستەوە توانی یاریەکان download بکەی و کار پێ بکەی شتانە بەڵام زۆر کەیفم بە Epic ی نایە حەز ناکەم بیژی پێ بگەم بەڵام هەر یارێکم بەڕاستی توان بە crack دایبنێم یەکێک لە خۆشەکانی بەو شێوازەیە ئەوە تازە دام ناوە Elden Ring زۆر نەچوومە پێش لەو یاریەی بەڵام هەندێکم تاقیکردەوە یاریەکە کار دەکەی کێشەشی نییە سی frame چل frame ت هەیە بەردەوام یاریەکەش کار دەکە وەکو PlayStation four ەکی بێتە پێش چاوتان چکە پێم وابی هێزەکەی لە PlayStation four نزیکە میم هاوڕێن ئەو یاریەکی PlayStation four 5 Xbox Series ە handheld دەیکەی بەو quality زۆر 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 باشە سەیرێکی quality ەکەش بکەن quality low یاریەکە ئەگە بەرزی کەمەوە لە بۆ medium ئەوە medium سی frame توانی یاریەکە بکەی کە یاریی زۆر زۆر زەبەلاحە بێگومان وەکو دەبینن load ەکەشی زۆر زۆر نییە گە هەرچەندە لەسەر memory ەکەش کاری پێ دەکەی. ئەوەش یاریی کۆمپیوتەر ئەوەش یاریی گەورە و زەبەلاح. ئەها fan ەکە ئیش دەکا لەبەرەوەی یاریەکە زەبەلاحە یارێکی Nintendo Switch تان پێ نیشان دەم بۆ نمونە Super Mario 3D World زۆر زۆر خۆشە یارێکی سویچ خۆشەکەشی چییە یاریەکانی سویچ بە شێوەی emulator کە لە سەری دەکەی quality یان بەرزترە frame rate یان باشترە لە چاو Nintendo Switch یاسایی بینە پێشچاوتان یاریەکی Nintendo لەسەر handheld ێکی دیکە بکەیت چەند خۆشە سەری quality ەکەی کەن زۆر زۆر quality ەکەی جوانە جا لەو مەرحەلەی عاسی بوومە نازانم دەبێت چ بکەم Red Dead ە نوێیەکەشم لەسەر دانایە Crash Cuphead Metroid یاری Metroid Prime Remaster ە زۆر زۆر ڕاقیە Pikmin four م دانایە زیاتر بەڕاستی پێتان بڵێم لە بۆ یاری emulator ەکان زۆر زۆر نازدارە زۆر جوانیش کار دەکات collection ی جوان لە بۆ دروست دەکات و بە باسی store ەکەش بکەم بێگومان ئەگەر حەز دەکەی بە شێوەیەکی قانونیش بەکاری بێنی بێگومان store ی هەیە دەتوانانی یاریەکان بکڕی هەرچەندە نرخەکانیان بەردەوام discount ی لە بۆ دەکرێت بەڵام شتێک هەیە لە store ەکە کە دەبێت بیزانی ئەو نیشانە سەحە کەسکەی ئەگەر هەر یاریەک ویست بیکڕی لەسەر Steam بە account ی خۆت ئەو نیشانە سەحە کەسکەی لەگەڵ واتە لەگەڵ Steam Deck ی بە بێ مشکلە کار دەکا زۆربەی هەرە زۆریان یاریە بەقوەتەکان ساحەکەیان وەگرتیە مەسەلەن Cyberpunk بە 60 دلار دەتوانین بیکڕی download ی بکەی مەسەلەن من Epic Games م دانایە دەتوانی Epic Games ی لەسەر کار پێ بکەی بەو شێوازە وەکو دەبینن هاوڕێیان ئەو Epic Games ە بە شێوەی پرۆگرام وەکو یاری دەتوانیش پێ بکەی و مەسەلەن من زۆر یاریم هەیە لەسەر Epic Games ی کەوا دەتوانم لێرە download ی بکەم یاریەکان download بکەم و دایاننێم بۆ نمونە دێمە library خۆم خۆم یەک یاریم داناوە دەتوانم کاری پێ بکەم بەڵام یاریەکانی کەم download نەکردووە لەبەرەوەی مەسەن یاری وەکو GTA حەز ناکەم لەسەر ئەو handheld ە بیکەم بەڕاستی من زیاتر لە بۆ یاریە کلاسیکەکانمە لە بۆی ئەو یاریانەمەکەوە مەسەلەن emulator بن PlayStation یەک و دوو ئەوانە بەڵام مەسەن Fall Guys دەتوانی بیکەی ئەم هەمە لەسەر Epic Games ی مەسەن Death Stranding هەمە ینی collection ێکی گەورەم هەیە لەسەر Epic Games کە یاریەکان زۆر سەریع لێرە دەبنە بە خۆڕایی مەسەلەن دەتوانین سەیبڵانەیە پێما GTA شم لێرە هەیە هەتە GTA 5 شم هەیە دەتوانین install یان کەی کار پێ دەکەی یەکسەر لێرە ڕە واتە نابتە ناو Steam ی لێرە دەتوانی ئەپەکە بکەیتەوە لێرە کاری پێ بکەی و کێشەشت نابی بەڕاستی نرخەکەی زۆر زۆر هەرزانە چاو ئەوەی کەەوە handheld ێکی بەقوەتی زۆر زۆر باشە بۆ یاری کلاسیکەکان دەرەجەیەکە بەڵام بۆ یاریە نوێیەکان دەبی بزانی کەەوە کار لەگەڵ قوتەکی زۆر ناکەی ینی handheld ە هەرچەند بە قوت بی هەر پێویستی بە وزەیەکی زۆر هەیە شەحنێکی زۆر هەیە ئینجا بە تەواوەتی کار دەکە build quality زۆر زۆر باشە تکایە ROG Ally مەکڕن. ئەو ئەو handheld ە بە کەڵک نایە جارێ کێشەی یەکجار زۆرە نەک لە بەرەوەی من ئەوم هەیە ئەویت کەم نیە ئەویت کەم تەمشا کردی تاقیم کردیتەوە بە کەڵک نایە جارێ Steam زۆر زۆر باشترە مەسەن یاریەکان ها بەو شێوازە ببینی باشتر نەک وەکو Windows وەروەها سیستەماتیکەکەی زۆر زۆر جوانتر دروست کرایە خاص لە بۆ handheld ە خۆشەویستانەوە Steam Deck بوو گەورەترین سوود و ئەو سوودێکی یەکجار زۆر ئیسیفادە لێ دەکەم بەڕاستی بەو کاتانەیەکەوە نە لەسەر کۆمپیوتەرم نە لەسەر console م یاخود تەلەڤزیۆنە بەدەست ناکەوی یاخود لەگەڵ خۆم بیبمەوە دەرەوە یان حەز دەکەم لەناو پێخەفەکەی خۆم لەناو جێگە یان لەسەر قەنەفە لە لایەک دانیشم خەریکی ئەو ئامێرە بووم یاریەکان لێرە بکەم گەورەترین سوودی لە بۆ من بەڕاستی یاریە کلاسیکەکانە PlayStation دووە یەکە PlayStation سێیە ئەو جۆریانە پی PSP یاریەکانی Nintendo Switch ئەوانە زۆر سوودیان لێوەردەگرم بە خۆڕای یاریەکان دەکەم بێگومان دەتوانانی یاریەکان بە Steam بکڕی 6 دلار 70 دلاریان پێ بدەی بەڵام دەتوانی بێگومان وەکو باسم کرد بە crack یاریەکان download بکەی و install یان بکەی ڕاست ناتوان هەموو شتێک پیشان دەم لەو ڤیدیۆیە وەکو باسم کرد لەبەرەوەی copyright ی یوتوب زۆر زۆر تون بووە لەسەر ئەو بابەتە پێم وتینەکەوە چۆن دەتوانن ئەو جۆرە شتانە بکەن Steam Deck من پێشنیاز دەکەم هەر کەسێک کەوا حەز دەکە ئامێرێکی هەبێ بۆ تاقیکردنەوەی یاریە کلاسیکەکان لەسەر ئەنجام دە زۆر سوودی وەردەگرن پاتەکەی باش باش دەگرێت بەڵام ئەگەر تێ ئەو بتە PlayStation 5 بێگومان نابتە PlayStation 5 یان تێ وەکو Xbox بەکاربێنی نابێت Xbox لەبەرەوەی handheld ە سەیری قەبارەکەی کەن یعنی ئەوە لە چاو console ەک و تەلەڤزیۆنێک بێگومان شوێنی ناگرێتەوە بەڵام لە چاو نرخەکەی بێگومان شتێکی زۆر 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 پێشکەوتووە من زۆر زۆرم بەدڵەوە بەردەوامی یاری پێ دەکەم بە تایبەتی یاری کلاسیکەکان وەکو باسم کرد هەزاران یاری PlayStation دوو هێتا وەکو ئێستا نەم کردووە لەو handheld ە دەتوانم ئەنجامیان بدەم لە کۆتاییدا وەلا بە quality ێکی بەرزیش بەرزتر لە quality PlayStation دوو کە بڵاو کرایتەوە بۆ پێشنیاز دەکەم ئەوی خۆشەویست بیکڕن بەڵام وەکو وتم بۆ ئەو جۆرە کەسانەیە بۆ هەموو کەسێک نییە بۆیەش ئەگەر ئەو جۆرە کەسانە نی پارەی پێمەدە تاوەکو بێ هیوا نەبی سپاس بۆ بینی ڤیدیۆکە دگمەی like subscribe لەبیر نەکەن تا ڤیدیۆی داهاتوو یاخود لە comment بنووسن چ ڤیدیۆیەک لەسەر ئەو جۆرە ئامێرە بکەم سەیری comment ەکان دەکەم بیرۆکەی باشم پێ بدەن ڤیدیۆ لەسەر دروست دەکەم تا ڤیدیۆی داهاتوو بەخوای وەردان سپێرم خودتان لەگەڵ.